من لە بریتانیا ناسراوم بە هاوشێوەی کریستیانۆ ڕۆناڵدۆ و fan ێکی زۆرم هەیە لەوێندەر. هەموویان داوای ڕسمم لێ یەکەن، داوای ڤیدیۆم لێ یەکەن، ئەڵێن پێم خۆشە ڤیدیۆیەک بگرین یان ڕسمێک بگرین. کاک بێوار بەخێر بێیتەوە، ڕۆناڵدۆکەی سۆران گەڕایەوە. زۆر سپاس. پێشەکی بەخێرهاتنی کەناڵی 964 دەکەم. من وەکو هاوشێوەی کریستیانۆ ڕۆناڵدۆ، بێوار عەبدوڵڵا، لە وڵاتی بریتانیا نیشتەجێم. دوای 8 ساڵ گەڕامەوەتەوە کوردستان کە لە شاری سۆران نیشتەجێم. ئەبینم کوردستان زۆر گۆڕاوە و زۆر خۆش بووە و دەستخۆشیە لە حکومەتەکەم، بەڕاستی زۆر گۆڕانکاریەکی کردووە و کە لەوێ بووی ئەو 8 ساڵە لە ئەوروپا، خەڵیش لەوێش هاوشێوەی کوردستان وەکو هاوشێوەکەی کریستیانۆ ئەیان بینی لەوێ خەڵک بەپیتەوە؟ بەڵێ، من لە بریتانیا ناسراوم بە هاوشێوەی کریستیانۆ ڕۆناڵدۆ و fan ێکی زۆرم هەیە لەوێندەر. بەڕاستی ئینگلیزەکان، ئەوروپیەکان هەمویان زۆر خۆشحاڵن کە ئەم بینن. کاتێک ئاڕوم بۆ city center یانەوە تا ڕووم بۆ شوێنێکی گەشتیاری، هەمویان داوای ڕسمم لێ یەکەن، داوای ڤیدیۆم لێ یەکەن، ئەڵێن پێم خۆشە ڤیدیۆیەک بگرین یان ڕسمێک بگرین. و لەگەڵ YouTuber ەکانی بریتانیا لەگەڵ هەمویان تێکەڵاوم هەیە. هیچ چیرۆکەکەی لەوێ بەسەرت هات بێ وەکو کە هاوشێوەی کریستیانۆ بوو بێ؟ باخوا من لەگەڵ YouTuber ی ئەمریکی ئاشۆ سپید کە یەکەم جار بینیمان زۆر زۆر شۆک بوو، وتی کە ئەگەر لە ڤیدیۆکەش دیارە کاتێک کە هاوارەکە، بەڵام دوای وتیان سینارۆیە. بەڵام من کە ئاخیرەکەی خلاص بوو وتی تۆ 100%، وتی یەکەم کەسەکە من ئەبینم بەها بە ڕۆناڵدۆ ئەچێ، تۆ یەکێکی لەوانەیە کە زۆر زۆر هاوشێوە لە ڕۆناڵدۆیە و من زۆر دڵخۆش بووم، یەکێکم وەکە گەنجێکی کورد خۆشحاڵ بووم. لەوێ لەو 8 ساڵە قەت هەبووە وان زانیبی تۆ ڕۆناڵدۆی، ڕۆشتیتە شوێنێک؟ بەهۆ خەڵک زۆر، بەڵێ، بە دڵنیا و خەڵک زۆر پێم ئەڵێ تێرە تۆ زۆر بە ڕۆناڵدۆ سیان. ئەوە تا کاتێک ئەچمە شوێنێکی گەشتیاری هەندێک کەس هەیە کە ئەم بینی confuse ە بێ، وەکو بڵێ ئەڵێ ئەومە ڕۆناڵدۆی، ڕۆناڵدۆ نییە. اینجا داد بیێن بۆلام و داوام لێ یەکەن ئەرێ نەتوان ڕسمێک بگرین؟ ئەڵێم بەڵێ، بۆچی نا. ئەوەندە لە ڕۆناڵدۆ چی؟ ڕۆناڵدۆش بینیوە لە نزیکەوە؟ تا ئێستا ڕۆناڵدۆم نەبینیوە، بەڵام ئینشاءاللە هەوڵەدەم. داوە ببینی؟ پێشتر نا، بەڵام ئەم جارە ئینشاءاللە هەوڵەدەم لە نزیکەوە ڕۆناڵدۆ بینیم و کە پێی بڵێم من کوردم و لە کوردستانەوە هاتوم و بە خۆشحاڵی و ڕسمێکی لەگەڵ بگرم. ئەو ماوەیە کە ڕۆناڵدۆ لە ئەوروپا یاریەکرد و تۆش لە ئەوروپا بووی، لە هیچ یاریەکی ئەو ئامادە نەبووی؟ نەچووی هیچ یاریەکی؟ زۆر مەشغوڵم، نەوەڵی ئەو کاتێک کە لە مانشێستەر یونایتد و حەزمە کرد بیبینم، بەڵام ڕێک نەکات. ئێستاش ڕۆیشتوتەوە لە نەسڕە، بەڵام ئینشاءاللە لە داهاتوو ئینشاءاللە سەردانێکی ئەکەم. ئێستا کاتی مۆندیالە، لەگەڵ مۆندیالە بینە چۆنەوە، چ هیوایەکت بە پورتوگال و بە ڕۆناڵدۆیە؟ تا چەند هەواداری ئەوانی؟ من هەواداری سەرسەختی ڕۆناڵدۆم و پورتوگالیشم خۆشەوێ. هیوادارم ئینشاءاللە ئەمساڵ بۆ پورتوگال بێ، هیوادارم بیباتەوە. هیوات پێیەتی؟ ئینشاءاللە. سا هیوای ڕۆناڵدۆکەی سۆران چییە بە ڕۆناڵدۆکەی پورتوگال بۆ ئەم مۆندیالە؟ هیوادارم بیباتەوە ئەمساڵ بۆ ئێمە. هەر هیواداری بیباتەوە یاخود پێت وایە ئەیباتەوە؟ ئینشاءاللە. پێ ناچێت لە ئاستی ڕازی بین؟ وەڵای ڕۆناڵدۆ ئەمساڵ زۆر باش نییە، شەوێ تر هیچی نەکرد ئەو گەمەی ڕۆیشتی، بەڵام ئینشاءاللە لە داهاتوو هەوڵەدات ئینشاءاللە. ئاوا بێ بە پێ قسەی تۆ ئەم مۆندیالە نابا. ئینشاءاللە ئەیبا.